واو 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 یەک چەپڵەی تر بۆ خۆتان هەستەکەم ئێستا ڕێگ لەسەر سێجی دیزنی بەڵام بەڕاستیەکەی نەک بە ئەنیمەیشن یان کارتۆن ئافەرین کچەکان زۆر دڵخۆشم کچی ئاوا بەتوانە بەشداری پرۆگرامی جوانکیلەی کردووە و لە نێوان ئەو هەموو کچەیە توانای خۆتان دەرخستووە و مشکی لەگەڵ خۆی هێناوە نایناسی؟ نایناسم نایناسم؟ با چۆن نایناسم؟ جەکە دەسترە چینە ورزەکاریەکانەوە ئەمەوێت پێشەوەی بچینە لای نمایشی جانە بە جانای کچەکان پێتان بڵێم کە ئەم پرۆگرامە پرۆگرامێکی زۆر زۆر تایبەت بوو بۆ من بە تایبەت چونکە هەتا ئێستا پرۆگرامی جوانکیلەم پێشکەش کردووە وەکو ئەم پرۆگرامە زۆر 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 تایبەتم نەبینیوە چونکە هەستەکەم زۆر وردەکاری تێدایە پرۆگرامەکەمان سەبارەت بە کەسایەتیەکانی دیزنی بوو کە ئەوانش دەنکە هەنارە و کرۆێللا و ئاریال و ساندرێلایە من حەز ناکەم زۆر چاوەڕوان بم حەزەکەم یەکسەر بچینە لای نمایشی یەکێک لە کچەکان دواتر لیژنە کۆمێنتی خۆی بە دواتر پۆینتی خۆی وەرگرێت بە ئاریال بێت سوزان فەرموو یەک چەپڵە